ئەچمە لای یەکێکی تر لە بابەتەکانمان ئەمیش هەر بەرە و خولیای خانمە ئەدیبێکە لە ڕۆژهەڵاتی کوردستان ئامینە ڕەحیمی کە ناسناوە ئەدەبیەکەی ژوان ڕەحیمیە لەگەڵەوەی کە هیچێکە لەو خانمانی دووچاری ڕەقبوونی دەماری واتە ناوەزانستیەکەی لە زانستی پزیشکیە MSC پێوترێت کە هەڵگەڕانەوەی بەرگری لەشێتی دژی لەشی خۆی و ئەم نەخۆشی بەپی کات ئەو کەسە بێهێزە کات و لاوازێ کات و ئیخاتە سەر جێگا ئەم لەگەڵەوەی کە دووچاری ئەم نەخۆشی بۆ و لەژێر چارە سەرا بۆ بەڵام دوجار کاری کردووە لەسەرەوەی کە لە ڕووی نووسین و ئەدەبیاتەوە بتوانێت ناخی خۆی دەرببڕێت و وە قسە باس بکات لە سەر ئەو گرفتانی کە هەیەتی و ئەم لە تەمەنی 23 ساڵیدا کاتێکە خوێنکاری بەشی بایۆلۆژی زانکۆی سنابێت تووشی نەخۆشی ڕەقبوونی دەماریە بێت کە نەسراوە بە MS وەک ڕێگەی بۆ هەڵبژاردن ئەویش نووسین بۆ بۆی بتوانێت لەو ئازارە دەربچێت ئەگەر ڕێتەوە هەورامانی تەخت و لە ژوورەکەیدا بە نووسین درێژە بەژیانێدا ئەو بۆ ئاماژەکردن بە زامەکانی کۆمەلگاوە بە تایبەتە و گرفت و کێشانی کە خانمانی تێدایە لە ڕێگای نووسینەکانیانەوە کار لەسەرەوە کات و ڕۆمانە نووسێت و ناوڕۆکی ڕۆمانەکانی لە چواردەوری ژیانی ژنانی پەراویست خراوی کورد دەخولێتەوە هەروەها ئەم چاپکردنەکانی چوار کتێب و دایان چیرۆک و گوتاری بڵاو کردوێتەوە ئامانجی گەوری خۆی ئەوەیە کە بتوانێت بۆ داهات و گەشە بە بوارەکانی ژنان بدات لە کۆمەلگای کوردەواریدا ناوی ئەمینە ڕەحیمیە و ناوی هونەری ژوان ڕەحیمیە و تەمەنی 30 ساڵە لە زانکۆی سنە خوێندنی تەواو کردووە 10 ساڵ بەر لە ئێستا تووشی نەخۆشی MS بێت توانای جوڵە و بیستنی نامێنێت و ماوەی 3 مانگ لە بێهۆشیدا بووە دوای چاکبوونەوە خولیای ئەدەب و شێعر نووسینە بێت تا ئێستا 5 کتێبی بە چاپگاندووە زۆربەی بەرهەمەکانی بە زمانی هەورامی نووسی و وەریگێڕاوە دوای کتێبی بە دوایهەمین کتێبی با ناوی یاسینە و سەرمەرگ و تیشکی گوڵە کتێبەکە 75 شعر لەخۆگرێت کە بە هەورامی نووسیوەتی ناوەڕۆکی کتێبەکانی باس لە کێشەکانی کچان و ژنانی کورد بە تایبەت هەورامانەکە بە هەستێکی ژنانە داکۆکی لە ژنانی کورد دەکات بەرهەمەکانی بریتین لە ڕۆمان و شعر و بابەتی وەرگێڕاوە